ئێمە لە دوو ئاستدا باسی کەرکوکمان کردووە کە بەلامانەوە گرینگە و ئەبێ بکرێ و پێشتریش لەگەڵ جەماوەرەکانی خۆمانا و لەگەڵ دەنگدەرانی کەرکوک و هەموو هاوڵاتیانی کەرکوکدا ئەوەمان دووپات کردووەتەوە کە ئەولەویەتی ئێمە کە ئەچینە بەغدا و بەشدارییەکەین لە تەشکیلی حکوومەتی داهاتوو و مفاوەزاتەکانیشمان لە سەری سەری هەموویەوە کەرکوک و ئاساییکردنەوەی بارودۆخی کەرکوک و ناوچە دابڕێنراوەکان و و ئاسای هەم بارودۆخی عەسکەری و هەم بارودۆخی ئەمنی و ئیداری شاری کەرکوک، بۆیە بەڕاستی کەرکوک پانتاییەکی گەورە لە مفاوەزاتەکانی ئێمە لەگەڵ هەم لەگەڵ بەڕێز عادل عەبدولمەهدی و هەم لەگەڵ کوتلە سیاسیەکاندا داگیر کردووە، کوتلەی پانتایەکی گەورە و بە تەفسیل باسی وەزعی ئیداری کەرکوک و ئەو هەوڵانەی بۆ بە عەرەبکردنی وەزعی ئیداری شاری کەرکوک و لابردنی بەڕێوبەرە کوردەکان و ئەو وەزعە ناهەموارە و ئەو وەزعە ناهەموارە عەسکەرییە و ئەمنیەی کە کەرکوک پیا تێئەپەڕێ داوامان کردووە کە ئاسایی بکرێتەوە و بۆ ئەم مەبەستە چەندین میکانیزم و چەندین ئالیات خراوەتە ڕوو ناچمە سەر تەفاسیلەکەی بەڵام هەم لەگەڵ بەڕێز سەرۆک وەزیرانی ڕاسپێردراو و هەم لەگەڵ هێزە سیاسیە کاریگەرەکانی ناو لستی ئیسڵاح و لستی بنیاد تێڕوانینەکانی یەکێتی نیشتیمانی کوردستانیان پێ قەبوڵە و باس لەوە ئەکەن ئامادەن بیخەنە چوارچێوەی کاری حکوومەتەوە و لە داهاتوودا کاری لەسەر بکرێ ئەما ئەوە ئەمە ئەوەی کە پەیوەست بێ بە حکوومەت و دەسەڵاتی حکوومەتەوە و ئەمە لە ڕووی وەکو داواکارییەکی ئانی ئێستای خەڵکی کەرکووک کە پەیوەست پێویستە بارودۆخی ئەمنی و عەسکەری شاری کەرکوک ئاسایی بکرێتەوە، ئەوەی تریان پەیوەستە بە لایەنی ئیداری، دیارە پێویستە، ئێمە بەداخەوە حەزمانەکرد و ئارەزوو مان ئەوە بوو کە هێزە کوردستانیەکان بێنەوە کەرکوک و لە کەرکوک ئەنجومەنی پارێزگا کارا بکەینەوە و محافزێکی کورد هەڵبژێرین لانی کەم بتوانێ ڕووبەڕووی ئەو پرۆسەی تەعریبکردنەی شاری کەرکوک ببێتەوە و لەناو کەرکوکەوە ئێمە درێژە بە خەباتی خۆمان بدەین و کەرکوک ئاسایی بکەینەوە، بەڵام بەداخەوە کە ئەمە ڕووی نەداوە، ناکرێ ئێمە هەر دەستە وستان بۆستین و بارودۆخی کەرکوک بەرەو خراپتر بڕوا، بەڵکو پێ ئێمە حیوارێکمان دەست پێکردووە لەگەڵ پێکهاتەی عەرەبی و پێکهاتەی تورکمانی، سەرەتاکانی ئەم مفاوە ئەم حیواراتانە ئیجابین و گەشبینیەکی تیا ئەبینرێ، بەو هیوایەی بتوانین ئێمە لە ڕووی ئیداریشەوە شاری کەرکوک ئاسایی بکەینەوە لەسەر بنەمای ڕێزگرتن لە مافی هەموو پێکهاتەکان، بەشداریکردنی هەموو پێکهاتەکان لە دەسەڵاتی ئیداری شاری کەرکوک و قوڵکردنەوەی بنەماکانی یەکتر قبوڵکردن و ئاشتەوایی کە ئەمە بەرنامەی یەکێتی نیشتیمانی کوردستان و جەنابی مام جەلالە. ئەمێنێتەوە لە ڕووی ستراتیجی و دوورمەوداوە ئێمە چیمانەوێ بۆ کەرکوک بە ڕاشکاوی داوای جێبەجێکردنی مادەی 140 مان کردووە و چۆنێتی تەرخانکردنی بوجە بۆ مادەی 140 چۆنێتی دروستکردنی لیژنەیەک لە کاتێکی دیاریکراو بۆ شێوازەکانی جێبەجێکردنی مادەی 140 و مەسیری کەرکک و دیاریکردنی چارەنووسی کەرکوکیش بۆیە ئێمە کەرکک و ناوچە دابرێنراوەکان پانتاییەکی گەورە لە مفاوەزاتی یەکێتی نیشتیمانی کوردستان لەگەڵ هەم لایەنە عێراقیەکان و هەم لەگەڵ سەرۆک وەزیرانی ڕاسپێردراوی عێراقدا باس کردووە بەو هیوایی بتوانین داواکاریەکانمان ئیتیفاقی لەسەر بکرێ و تەفاهومی لەسەر بکرێ بۆ ئەوەی بتوانین ئەو بار و دۆخە نالەبار و ناهەموارەی کە کەرکک پیا تێپەڕێ چارەسەری بکەین. ئەگەر باسی پۆستی پارێزگارمان نەکردبێ مەعنای باسی ئاساییکردنەوەی بارودۆخی شاری کەرککمان نەکردووە. بە تەئکید نەک تەنها پۆستی پارێزگاری کەرکک، باسمان لە ئاساییکردنەوەی هەموو جومگە ئیداریەکانی شاری کەرکوک کردووە بە پێی ئیستحقاقی ئینتیخابی کە ئەم محافزی کەرکوک پشکی کوردە و لەناو کوردا پشتی یەکێتی پشکی یەکێتی نیشتیمانی کوردستانە و ئەمە لەگەڵ لایەنەکانە باس کراوە و ئەوانیش ئەوەی کە ئەڵێن گەشبینین و حیوارەکان بەرەو پێش ئەڕوا ئەوەیە کە ئەوانیش تەقەبولی ئەمە ئەکەن و تەفەهومیان هەیە بۆ ئەم حاڵەتە، بەڵام بە تاکید تەفاسیل هەیە ناتوانین هەموو تەفاسیلەکان لێرە ئاماژە پێ بکەین، بەڵام ئەمەلێک هەیە ئێمە بتوانین بگەینە ئیتیفاق لەگەڵ ئەواندا بە پاراستنی ئیستحقاقی کورد و یەکێتی نیشتیمانی کوردستان کە محافزە و نەک تەنها محافز جومگەکانی تریش نەک بەس ئەوەندە لە مەلەفی عەسکەری و ئەمنی شاری کەرکوکیشدا بەرەو پێشچوونی زۆر باش هەیە و تەفاهومی زۆر باش هەیە هەم لە نێوان پێکهاتەکان هەم سەرۆک وەزیرانی ڕاسپاردراوی عێراق و هەم کوتلە سیاسیە کاریگەرەکان کە حکوومەت تەشکیلەکەن لە چەند ڕۆژی داهاتوودا ئێمە لە بەغدا ماوین. مەسەلەی کەرکوک دۆسێ هەرە گرنگەکەیە کە ئەمە ئیشی لەسەرەکەین و ئیرادەمان وایە بتوانین ئەم دوو دۆسێیە بە تایبەتی وەزعی ئیداری کەرکوک و وەزعی عەسکەری و ئەمنی کەرکوک نەتیجەیەکی ئیجابیمان دەست بکەوێت کە بێتە مایەی دڵخۆشی خەڵکی کوردستان و ئەو حەقەی کە حەقی خەڵکی کەرکوکە ئاسایی بکرێتەوە ئەویش خۆی لە پارێزگار و ئاساییکردنەوەی بارودۆخی ئەمنی و عەسکەری شاری کەرکوکە بینێ.